بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد سيد الأولين والآخرين، وعلى آله وأصحابه وأتباعه وأولياء أمته أجمعين إلى يوم الدين. عزيزان وخوشويستان، سلامي خواهي قورتان لسر بيه لشوي قتري جمعي مباركة لخزمتي كور ستايشو مدحو صلواتي پیغمبر دا صلاة و سلامي لسر بيه لخزمت سيري باكي أو پیغمبر نازدارا كتابك جنابي ما وصايم من درجة الوردة العنبرية في سيرة حضرة خير البرية لباس الشمائل پیغمبر خواب صلى الله عليه وسلم شمائل خلقي، يعني شوازي دروس كردني خواهي تبارك وتعالى بو پیغمبر صلى الله عليه وسلم لروي هيئته سيماو شكل جسمي مبارك پیغمبر خواب صلى الله عليه وسلم شون بوا لباس سري مبارك پیغمبر خواب صلى الله عليه وسلم وتمانم پیغمبر نازداره دنگو صوتي مباركي زور خوش بوا وزوري برز بوا. زورك لصحابه كان فرموت پیغمبر خواه لمينا وتاري داوا لما كيومان لي بوا لمالي خواه نوشي لكعبان نوشي كردوها لپنا بيتا اما لمالي خمانا لناو جيگو في خفي خمانا يومان لصوت قريان انيني پیغمبر خواه بوا صلى الله عليه وسلم كان لپنا بيتا قرآن خويندوها. اما همي معجزه و پیغمبر خواه صلى الله عليه وسلم ك لروي صوتوا لروي دنگوا واما جمان بوكرد ما هيچ پیغمبرك نهاتو الا پیغمبر دنگي خوش بوا صوتي خوش بوا حتى پیغمبر نازدار لهمو عن صوتي خوش بوا. برحال باسی صوت و دنگی پیغمبر ما کرد، چون باسی چای مبارکی ما کرد، باسی گوی مبارکی ما کرد، باسی يعني یەک بەیەکی مثلا ئەندامەکانی بەتایبەت سەری مبارکی ما کرد، شێوازی پێکەنینی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم یان گریانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم چۆن بووە. دەمەن دایکی مانداران ئەفەرمێت حەدیثەکەی بوخاری ڕیواەتی کردووە ئەفەرمێت بەڕاستی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە پێکەنیوە قەت قەحقەهەی نەبووە بە دەنگی بەرز کابرا بکەیوە پشتا دەنگ بەرز کاتۆ و جاری وە مەسەلەی پێکەنێ يعني زۆر ئەکا لە خۆی بەرحاڵ دەنگ بەرزەکاتەوە هاوارەکە پێغەمبەری خوا ئەوەی نەبووە. ئەفەرمێن بەڵکو پێغەمبەری خوا پێکەینەکەی تەبەسوم بووە، یعنی زەردەخەنە بووە، زۆر تەجاوزی بکردایە زەردەخەنەکەی ئەچووە ضەحک کە ضەحک ناگاتە قەحقەها قەحقەها جیایە تەبەسوم جیایە ئەجا ضەحکی جیایە. ضەحکەوەی تر کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە تەبەسوم دەرچووە تۆزێک مەسەلە لە تەبەسوم زیاتر بووە، يعني دنگ لە پێکەنینەکەی پێغەمبەری خوا نەبووە بە شێوازێک بەرامبەر یا چواردەوری یا کۆمەلگا ناڕەحەت بکە، بەڵکو پێغەمبەری خوا پێکەنینەکەیشی زۆر لێ جوان بووە کە ئەنەما خۆر لە ناوچاوی درەوشاوەتەوە وەکو ئەسحابەکانی پێغەمبەری نازدار صلی الله عليه وسلم ئەوانەی کە لە خزمەتیا بوون لە کاتێکا پێغەمبەری خوا کە پێکەنیوە یا تەبەسومی کردووە. حضرت ابو هريره رضي الله عنه خوای لەسەر بێ لە حەدیثێکی صحیحە کە ئیمام بوخاری ڕیواەتی کردووە فەرمێت پێغەمبەری نازدار صلاة و سلامی لەسەر بێ فضحك رسول الله صلى الله عليه وسلم حتى بدت نواجذه يا بدت نواجذه نواجذ تم أضراس يعني أم دانەکانی پێشی مثلا يعني خریەکانی مثلا دانەکانی پێشی ئەمانەی پێغەمبەری خوا فەرمێ پێغەمبەری خوا کە پێکەنی ئەم دانانەی دەرئەکەوت پێغەمبەری خوا بەڵام کە دەرئەکەوت نوری لێ ئەباری پێغەمبەری خوا صلى الله عليه وسلم. بۆیە حافظ ابن حجر يعني ابن حجر أفرمي رضي الله عنه خوای لەسەر بێ ئەوەی لە مەجموعی حەدیثەکانە هاتووە لەبارەی صفاتی خەلقی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بەتایبەت پێکەنینەوە ئەوەیە کەوا زۆربەی کات پێغەمبەری خوا دەم بە زەردەخەنە بووە و زەردەخەنەی کردووە، یعنی ئەگەر زیادی بکردایە ئەچووە ضەحک و پێکەنینێکی سادە و نەک مەسەلە قەحقەهە و دەنگ بەرزکردنەوە ئەمانەی نەبووە. بۆیە ابن بطال أفرميت والذي ينبغي أن يقتدى به من أفعاله ما واظب عليه من ذلك أوي كواب الراسي بيويز بإيما إخدابا بيغمبروا بكين صلى الله عليه وسلم لا أفعال ولا أكار ولا أخلاق ولا روشتها أوي كواب لسر أوي كبيغمبروا بردوام بولا سري
تبسم بووە. ئینسانی مسلمان بەڕاستی تەبەسم دائما با ناوچاویا بێ، چونکە پێغەمبەری خوا فەرمێ صلی الله عليه وسلم حتا تەبەسمی تۆ زەردەخەنەی تۆ بۆ برای مسلمانت لە بەرامبەر تا سەدەقەیە. ئەمە صیفەتێکی پێغەمبەری نازدار بۆ سەڵات و سەلامی لەسەر بێ. أبو هريرة رضي الله عنه قال لسلم وإذا ضحك النبي صلى الله عليه وسلم يتلألأ في الجدر أي يشرق نوره عليه إشراقا كإشراق الشمس عليها. أفرمي في غمبري نازدار صلاة وسلام عليه وسلم كبيئكني براسي نور روشناي لنوشاواني أدروشايوا، يعني شون وكو إشراق الشمس كخل هالدي، يعني شون خور هالدي براسي دنيا روناكاتوا پێکەنینی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئاوا بوو بەڕاستی ئەو ناوەی یەک پارچە نورانیە کرد ئەگەر تاریکە شەویش بووایە بە نوری نێوچاوانی و پێکەنینی پێغەمبەری خوا ڕوو نەبووە. وهروها وكان صلى الله عليه وسلم إذا كان حديث العهد بجبريل لم يبتسم ضاحكا حتى يرتفع عنه، بل إذا كان خطب أو ذكر الساعة اشتد غضبه وعلى صوته كأنه منذر جيش يقول صبحكم ومساكم. رواه مسلم. پێغەمبەری نازدار صلاة وسلام کاتێک کەوا بەتاسەی کە حەزرەتی جیبرائیل ناسی بوو بەڕاستی قەت پێکەنینی نەکرد، بەڵکو پێغەمبەری نازدار صلاة وسلام لەسەر بێ لەو کاتە کە خوتبەی ئەدا یا باسی ڕۆژی قیامەتێ کرد، باسی بەرزەخێ کرد، تووڕەبوونی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بە شێوازێک بوو کە بە نێوچاوانیەوە دیار بوو لەو سەرەتاوە کە سەوتی بەرزە کرد وەکو کەسێک کە ئەڵێ منزیری جێش، ئەو کەسەی کەوا لەناو جێشە هاوارەکە ئەوە مەسەلەی بە عەسکەرەکان بە جوندیەکان بە جێشەکە بە دەنگی بەرز هاوارەکە و تووڕە ئەبێ و خۆی تووڕەکە مەسەلە ئاگاتان لە فڵانە شوێن بێ، ئاگاتان لە چەپی، ئاگاتان لە ڕاست بێ، ئاگاتان لە بەر و دوای خۆتانە بێ. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە کاتی وتارە لە کاتی باسی ڕۆژی قیامەتا کە تووڕە بوو بەم شێوازە بوو پێغەمبەری نازدار وەکو منزیر و ئەوەی کە ئینزاری جێش ئەکات، جێش ئاگادار ئەکات و ئاوا بوو. ئەمە صیفەتی پێکەنینی پێغەمبەری نازدارەوە. گریانی پێغەمبەری نازدار سەڵات و سەلام لەسەر بێ وەکو پێکەنینەکەی وا بووە. یعنی چۆن وەکو پێکەنینەکەی وا بووە؟ یعنی چۆن پێکەنینەکەی قەحقەهەی تیان نەبووە، گریانەکەی هاوار و مەسەلە دەنگی تیان نەبووە. ئیسا خەڵکی وا هەیە موسیبەت دێ بەسەریا سەیرەکەی هاوارەکە، ئای باوکەڕۆ، ئای برارڕۆ، مەسەلە دەست ئەکا بە کۆمەڵە ناسزایی یا بە کۆمەڵێک ئەگەر ناسزاییش نەکا بە شێوازێک دەنگ بەرزەکاتەوە، یعنی چواردەور هەمووی ئەفی ئەجوڵێت بووی. بەڵام پێغەمبەری خوا وا نەبووە. لە گریانەکەیجا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم شەهیق نەبووە، یعنی دەنگی تیان نەبووە، ڕەفعی سەوتی تیان نەبووە، بەڵکو ئەم پێغەمبەر نازدارە گریانەکەی جاری و بە چاوی مبارەکی ئاوی لێ هاتووە لە دڵەوە کوڵاوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. یعنی هاوار و هەموو ئەنینی پێغەمبەری خوا وەکو چۆن منجەڵ ئەکوڵێت لەسەر خۆی، دڵی پێغەمبەری خوا ئاوا کوڵاوە، ئەوەی کەوا ئەهل بووە هەستی پێ کردووە دڵی پێغەمبەری خوا چۆن ئەکوڵێ لە ڕەحم و شەفەقەت و سۆزە بۆ ئەو کەسانەی کە مەسەلەی پێغەمبەری خوا مەسەلەی بوویەتی بەربەرامبەت بەتابێت بە ئومەتەکەی، یا مەسەلەی بۆ منداڵەکانی خۆی سەیرەکەی لە باوەشە حەزرەتی ئیبراهیمی کوڕی وەفا دەکا کە ئیتر دەست ئەکا بە گریان پێغەمبەری خوا بە چاوی گریانی، ینی فرمێسکی ڕێژێ. بەڵام لە دڵەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کوڵاوە. حتا سەحابەی وا بووە کە زۆر دڵڕەق بووە بە پێغەمبەری خوای فەرموو بۆ یاڕەڵە تۆش ئەگریت ئەبێ پێغەمبەری بگری؟ پێغەمبەری خوا فەرمووی بەڵێ، ئەی منی ڕەحمم هەیە، منی سۆزم هەیە، منی بەزەیم هەیە، من خۆمە خاوەن یەک پارچە بەزەیم. بەڵێ چاو فرمێسکی لێ تێ تەسلیمی قەزای پەروەردگارە بین و هەروەها دڵمان پێی ناڕەحەتە و بەڵام قەزای پەروەردگارە و هاتووە و ئینا لیلا و ئینا ئیلەیهی ڕاجعون تەسلیمی ئەبین. ئەمە پێغەمبەری خوا ئاوا بووە. ئین العەینە لەتەدمع، پێغەمبەری خوا فەرمووی چاو ئەنین و فرمێسکی ڕێژێت، ڕەح و سۆزمان هەیە، بەڵام وەلا نەرضا ئیلا ما شتێک ناڵێن ئیلا بێ خوای گەورە ڕازی بێت. ئەمە فەرمایشتی پێغەمبەری نازدار بووە. مەسەلە گریانەکەیشی کە لە ترسی خوا بووە، قورئانی خوێندەوە پێغەمبەری نازدار لە شەو نوێژە بەو شێوازە
پێغەمبەری نازدار سەڵات و سەلامی لەسەر بێ دەنگی گریانەکەی بە شێوازێک نەبووە خەڵکێک ناڕەحەت کات، زۆر لەسەر خۆی بووە. یعنی ئەگەر کەسێک لێی نزیک نەبوایە زۆر نەئێزانی پێغەمبەری خوا ئەگری تا سەری چاوی نەکردایە، یان هاوار و ئەنینی ناو دڵی نەک دەمی ناو دڵی کە چۆن بەڕاستی ئەکڵێ بۆ ئومەتەکەی، بۆ ئەو کەسەی کەوا ڕەحم و سۆزی بەزەی بۆ جوڵاوە پێغەمبەری خوا نازدار، یا مەسەلەی لە ترسی خوا پێغەمبەری خوا چۆن گریاوە صلی الله عليه وسلم. یەک صفەتی گەورەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە لە هەموو ئینسانەکانە هەیە لای پێغەمبەر نەبووە، باوێشدان. ولما فنون وقد حفظه الله تعالى من التثاؤب وما تثاءب نبي قط. پێغەمبەری نازدار هیچ کاتێک باوێشی نەداوە، باوێشی نەداوە. ئێمە تۆزێ خەومان بێت دەکەین باوێشدان، تۆزێ وەڕین باوێش دەدەین، بەڵام ڕۆژێک لە ڕۆژان پێغەمبەری خوا باوێشی نەداوە. یعنی چۆن ئەبێ ئینسان ذاتی ئەوە بکا بڵێ من و پێغەمبەر فەرقمان نییە؟ ئەمە صفاتی خەلقیەتی، جارێت نەڕۆینە سەر خولوقی پێغەمبەری خوا پێ فەرمێ وئینەکە لەعەلا خولوقین عەظیم، بەس صفاتی چۆنیەتی دروستکردنی جسم و هەیکەلی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. کۆمەڵەشت کە ئینسان هەیەتی پێغەمبەری خوا تەمایی نەقسە بۆ ئینسانیەت لە پێغەمبەران نەبووە صلی الله عليه وسلم. سەیرەکەی هەتا لە قورئانە کە خوا باسی پێغەمبەری خوا کە لە مراعاتی ئەوەی ئەکا خوا پێی نافەرمێت مەسەلە پێیان بڵێ ئەی خۆشەویست ئینەما ئەنە ئینسان مثلکم، بەڵکو فەرمێ ئینەما ئەنە بەشەر مثلکم. سەی هەموو قورئان کە بزانم لە قورئانە باسی واتۆ کە خوا بە پێغەمبەر بفەرمێ بڵێ ئەی پێغەمبەر تۆ بە ئومەتەکە بڵێ یا بە گەلەکە یا بە ئینسانیەت بڵێ من ئینسانێک مۆپیەوە. بۆ چونکە ئینسان بەڕاستی مەوریدی زەمە، وشەی ئینسان مەوریدی زەمە، بەڵام وشەی بەشەر مەوریدی مەدحە، یعنی بەس مەدحە ئەگرێت. بۆ سەیرەکەی لە قورئانە لە چەندین ئاەتە ئین الئینسان خولق هەلوعا. مثلا إن الإنسان لربه لكنود، إن الإنسان لفي خسر. أما أنا بۆ خوا ئەم پێغەمبەری پاراستووە، یعنی نەخسر نەڕەزیلی نەمەسەلەی بێئومێدی و نائومێدی، ئەوەی کەوا مەسەلەی صفاتی ناشرین بێ ڕوو لە ئینسانەکە ڕوو لە پێغەمبەر ناکە. إن الإنسان لفي خسر. ئەگەر پێغەمبەری خوا بیفەرموایە من ئینسانێک وەکەوە، یعنی خسران ڕوویەکەدە پێغەمبەری خوا، یعنی هەرگیز خوا نایڵێ خسران ڕووگاتە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. هەرگیز خوای گەورە ناهێڵێت ئەو پێغەمبەری خوا کەنود بێت، یعنی ڕەزیل و ڕژد و مەسەلەی چروک بێت. پێغەمبەری خوا کەریمی، کوڕی کەریم بووە، ئەکرەم الناس بووە. جا بۆیە لە باقی صفاتی بەشەریەت و مەسەلە گۆشت و خوێنە ئالەوەی شەخوا مڕاعاتەوەی کردووە ئەم پێغەمبەرە نازدارە سەڵات و سەلامە باوێشکی نەبێ، چونکە باوێک زۆر جارێ ئەبێتە مایەی نەقص بۆ ئینسانیەت لە مەجلیسە، بە تایبەت ئەوانەی کە دەست بە دەمیانە ناگرن یا ئەعوذ بالله من الشیطان الرجیم ناکەن، یا بۆنی دەمیان ناخۆشە ئەڕوا بەسەر ئەو خەڵکە بێتە مایەی ئیزعاجی. پێغەمبەری خوا ئەوەی نەبوو. یا ربی خوای گەورە هەموو لایەکمان ڕازی بێ و لە هەموو لایەکمان خۆش بێ، خوا عاقبەتمان بەخێر بگێڕی، خوا لە گوناه و تاوانمان خۆش بە، خوا بەمان پێغەمبەر نازدارە، خوا ئەم پێغەمبەرە سەڵات و سەلامی لەسەر بێ، خوا لە ڕۆژی قیامەتە بانگمان بکا و دەرمان نەکا، بە دەستی مبارەکی خۆی ئاوی کەوسەرمان باتێ لە توێنێتوێنێک بەتی دنیا و قیامەت ڕزگارمان کە. یا ربی خوا بەر شەفاعەتی عوزمای پێغەمبەران بخەی، بەر باقی شەفاعەتەکانی ترمان بخەی، لە شەفاعەتی بۆ ئەهلی کەبائیر، لە شەفاعەتی بۆ نەجات بوونمان لە جەهەنەم، نەڕۆینە جەهەنەم بە دوعای ئەو پێغەمبەرە نازدارە، بە بەرەکاتی ئەو پێغەمبەرە، بە شەفاعەتی ئەو پێغەمبەرە، لە بەهەشتا شەفاعەتمان وەکە ڕەفعی دەرەجاتمان بێ. یا ربی خوا لێت پاڕێنەوە لەبەرەو پێغەمبەرە و ئەصحابی ئەو پێغەمبەرە نازدارە، بە ئیمانە و ماژێن و مامێن و زیندومان کەرەوە، شیفای جەستە و ڕۆحی هەموو لایەکمان بە، هەموو لایەکمان و خۆمان و خانەوادە ماڵ و منداڵمان لە وەبا و نەخۆشی و ناخۆشی پارێزراوکە، لە دەرد و بەڵای ئەرز و ئاسمان پارێزراومان کە، لە زاڵ مستەمکار پارێزراومان کە. یا ربی خوا حەلی مەشاکیلەکانمان بۆ فەرموو، ئەوانی داوا دوعای خێریان لێکردن، هەر مشکیلێکیان هەیە گرفتیان هەیە خوا بۆیان چارەسەر کە، بۆیان حەل بفەرموو، منداڵیان هەیە خوا منداڵی ساڵحیان بەرێ، هەیان و ساڵح نییە خوا بۆیان ساڵح و منداڵی مەلایەکمان ساڵح کە. یا ربی خوا گیان هەیان و نەخۆش و ناڕەحەتە خوا شیفای عاجز و پەلان ببنێرە، دڵی باوکو دایکیان خۆشکەی،
باوکو دایکیان مەحفوظکەی هەموو لایەکمان مەحفوظکەی سەلامەتکەی یا ربی خوایە فقير نهجار داما وندار يا ربي خويا يان دركار خروزيان ليبكروا بإيمان ودين وصحة وعافية هم لا يكمان لفقير وجاري رزقارك دولة مماك بإيمان بدين بصحة وعافية يا ربي خويا رزق حلال مان لحرام وتاوان معصي فارزا مانك يا ربي خويا لتفارين وكردستاني مان لهمنا هامتنا بتك فارزاوك لبلا أرجازن فارزا مانك لدجمناني شهادر فارزا مانك يا ربي خويا بزيب مسلماني غزو فلسطين أبيتوا يا ربي خويا سلام خبزر يهودا يا ربي خويا جيش يهوديك بشينا بسلك بوسر بازو جنودانك ونار دو بيغمبري خويا صلى الله عليه لغزاي بدر بيغمبر واصحابه في سرخس صلى الله عليه خوايا او سربازانا بنيره او ملائكتانا بنيره او جنودانا بنيره مسلمانان غزو فلسطين سرخه بسر يهود وجيش يهوديك بشينا بسلك امين امين اقول قولي هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين والسلام عليكم ورحمه الله